بەناوی خوای بەخشندەی مێهرەبان. سڵاوتان لێبێ بینەرانی ئازیزی پەیام، خۆشحاڵم کە لە بەرنامەی گفتوگۆی ئەمشۆماندا لەگەڵتانم بۆ ئەوی کە لەسەر تەوەری زۆربوونی باج و ڕسومات و کەمبوونەوەی خزمەتگوزاریەکان پێکەوە لەگەڵ میوانە ئازیزەکانم گفتوگۆ و گەنگەشەیەکی زیاتر و بەسوود بکەین. لە ستۆدیۆکانی سلێمانی لەگەڵ بەڕێزان ڕەمەزان نامێق ئەندامی ئەنجومەنی باڵای ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی و هەروەها بەڕێز ڕێبوار عەلی ئەندامی ئەنجومەنی باڵای نەوەی نوێ گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە دەکەین. تا کۆتایی بەرنامە لەگەڵمانە بن. سەرەتا دەچمە لای بەڕێز کاک ڕەمەزان نامێق ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی. کاک ڕەمەزان، ئەگەر لەوێوە دەست پێ بکەین، دیارە هاوکارانمان ئاماژە بەوە دەکەن کە هێشتا میوانم کاک ڕەمەزان ئامادە نییە. دەچمە لای بەڕێز کاک ڕێبوار عەلی. کاک ڕێبوار، زۆر سپاس بۆ دەرفەتە. گەر لێەوە دەست پێ بکەین، ئایا لە دوای قەیرانی داراییەوە تا ئێستا ڕۆژ بە ڕۆژ ئاستی خزمەتگوزاری خراپتر دەبێت، بەڵام لە بەرامبەردا باج و ڕسومات زیاتر دەبن، لەم خولەی ئێستەی پەرلەمان، ئەگەر لێەوە دەست پێ بکەم لەگەڵ جەنابتا، ڕۆڵی ئۆپۆزسیۆن چییە لە زۆربوونی خزمەتگوزارییەکان و کەمبوونەوەی باج و ڕسومات؟ بەڵێ، سەرەتا بە ناوی خوای بەخشندە و میهرەبان، سوپاس بۆ ئەم دەرفەتە. لە ڕاستیا لە هەموو دنیایەک کە دەسەڵات هەبووە بێ هێزی ئۆپۆزیسیۆن و معارەزە هەبێ چاودێری بکا و بە دوایە بچێ و بە هەموو شێوەیەک هەوڵ بە دەسەڵاتەکە بخاتە ژێر فشارەوە بەوەی کە خزمەتگوزاریەکان زۆر بکا و لە بەرژەوەندی هاوڵاتیان بێ. دیارە لە هەرێمی کوردستان ئۆپۆزیسیۆن ئەزموونێکی هەیە، بەڵام لە خۆشبەختی ئەم دەسەڵاتە ئەتوان بڵێم وەکو پێویست نەبووە چاودێرێکی ورد بێ بەسەر دەسەڵاتەوە، توانێ بە پێچەوانەی هاوکێشەکەی جەناب باس کرد، ڕسومات و ئەمانە لەسەر هاوڵاتیان کەم کاتەوە، خزمەتگوزاری زۆرکە. و بەداخەوە لەم خولەی پەرلەمان و لە دوای دەست بەکاربوونی ئەم حکومەتە نوێ و ئەم کابینە نوێیە لەگەڵ وەعدەکانی خۆشیانە ڕاستگۆ نەبوون. یعنی بۆ نمونە بەوە دەستیان پێکرد کە ئەمانە حکومەتێکە بێ چاکسازیەکە، بەڵام تا ئێستا بینیمان چاکسازی لەسەر چیەکە؟ وەکو وایە کە ئەمانە لەسەر دارێک بن و بیانەوێت دارەکە ببڕنەوە، چونکە گەندەڵی و پێکهێنانی حکومەتەکەیان ئەزموونی 28 ساڵیان لەسەر ئەم گەندەڵی و ناداتی و خزمەت نەکردنی هاوڵاتیان پێکهێنراوە. ئۆپۆزیسیۆن ئەتوانێت بەڕاستی دەورێکی کاریگەر ببینێت، تەحەدایان بکە، فشاریان لەسەر دروستکە، چاودێریان بکە، پەرلەمان لەو شتە ڕۆتینیاتانە دەرکا کە بیکا بە شوێنی ڕاستەقینەی ململانێکان، نەک وەکو ئەوەی کە ئێستا ئێمە ئەیبینین کۆمەڵێ پڕۆژە یاسا ئۆپۆزیسیۆن ئامادەیەکە، بەڵام ئەچنەوێ هەر خوێندنەوەشی بۆ ناکەن. ئەوانەی دەسەڵات خۆیەوێ ئەوە ئەکات و بەو ئاراستەیە ئیشەکە کە بەرژەوەندەکانی خۆیان ئەپارێزن. لەبەرەوە بەڕاستی ئەگەر ئۆپۆزیسیۆنێکی ڕاستەقینە هەبێ ئەمانە ئەخاتە ژێر فشارەوە و خۆی بە بەدیل دانێ و وایان لێکە کە بگەنە ئەو ئاستەی کە بڕوخێ و جێگەیان بگرێتەوە. ئەمە بەڕاستی دەوری ئۆپۆزیسیۆنە. ئێستادا لایەنی ئۆپۆزیسیۆن لایەنە دەسەڵاتدارەکان یا پێکهێنەرانی حکوومەت باش ناناسێت و باوەڕت وایە ئۆپۆزیسیۆن ئێستا ڕۆڵی خۆی هەڵناستێ، لە کاتێکا دەبینین لە پەرلەمان ئۆپۆزیسیۆن کەمینەن، دەبینین لە پێکهێنەرانی حکوومەت زۆرینەن و هەر یاسا و هەر بڕیارێک کە مەیلیان لەسەری هەبێت توان زۆر بە ئاسانی تێپەڕێنن. دەبێت لێرە بڵێم تاوانی ئۆپۆزسیۆن بوونیان چییە ئەو لایەنە سیاسیانە؟ کەواتە قسەکەی تۆ تەواوە، کەواتە کە ئەوان کەمینە بوون ئیتر نابێت ڕاوەستن بە دیارەوەی کە ئەمانە پڕۆژە یاسا پێشکەش کەن و بە دەنگ شتەکان یەکلاکەنەوە. ئەمانە ئەبێ بە فشار، بە ئازایەتی چاوی پشتە سەری جەماوەر بن، دەنگ بەرز کەنەوە و هەتا بگاتەوەی کە بەڕاستی وەکو ئەوەی لە وڵاتان بینیمان ئەمانە ئەبێ بیانخەیتە زبڵدانەوە. گەر گەندەڵەکان بگریت و یەعنی فشاریان لەسەر دروست کەیت و بیانکەی بە ململانێی ڕاستەقینە، فشاری جدیان لەسەر دروست کەی، موتابەعەیان بکەی، بە وردی بەدوایانا بچی، کە بەداخەوە یەعنی ئەم ئەرکە ئەتوانم بڵێم وەکو پێویست نەکراوە و ئەو کەمە ئۆپۆزسیۆنەش کە هەیە وەکو لە پێشەوە بینیمانن یەکدەست نین، ناتوان بەیەکەوە مامەڵە بکەن، ناتوان بەیەکەوە فشاریان هەبێ و بە بۆچوونی من ئەبێ واز لەوە بێنن ئادەی ئەمە فڵان نوقتەی نیزامیە قسەیەکم هەیە و پڕۆژە یاسایە چەند کەسی ئیمزایەک ئەکەم و ئەوانیش دوایی یەعنی بە نەوعێک تەماشای بکەن. ئەبێ بەڕاستی لەوێ بچن لە ناو پەرلەمانە شەڕی خەڵک کەن، دەنگ بەرز کەنەوە، بە دوای گەندەڵی وردەکاریەکانا بچن، ئەو هەموو. نادادی و ئەو هەموو بێ خزمەتەی خەڵک کە بەڕاستی بێ ئەم پەڕلەمانتارانە هەریەکەیان دەوری چەندەها کەس ببینین یەعنی دەنگ بەرز کەنەوە یەعنی فشار دروست کەن نەک ئەوەی بە دیار ئەم دەسەڵاتەوە دانیشن وە بەڕاستی ئەبوایە حکومەتی بەدیلیان دروست کردایە کە ئەمانە بێ ئەم دەسەڵاتە بڕوخێ چونکە ئەزمونی 28 ساڵمان لەبەر دەسە ئەمانە دەسەڵاتێکن سێ پایان هەیە من زۆر جار ئەمەم دووبارە کردۆتەوە کە زۆر زۆر گرنگە لە هەرێمی کوردستانە خۆشیان یعنی شتێ نەبێ دۆزیومانەتەوە مە ئەتوان بڵێم شتێکی سەلمێنراوە کە ئەم حکومەتە لەسەر سێ پێگە وەستاوە لە ئیدارەیە گەندەڵە لە هەڵبژاردنەکانە تەزویرەکە و بۆ بۆ یەکلاکردنەوەی کێشەکانی لەگەڵ هێزەکانی ترا هێزی چەکداری بەکارێنێ ئەمە ئەم سێ پایە کە ئەم دەسەڵاتە لەسەری وەستاوە بۆیە زۆر ئاساییە ببینین ئەمانە دوو ڕۆژیکە خۆڵی ماڵان بڵێ ئەمە ئەبێ پارە بەن و باجی لەسەرە هەتا وای لێبێ کە خەڵک پێش بینیەکە کە ئەمە گێچێکیش بۆ هەوا لەسەر هەموو خەڵک دابنێن و بڵێ ئەو هەواشی کە ئەیخۆن ئەبێ باجەکەی بەن و ئەو هەموو داهاتەی ناوخۆ کە لە فەرمانگە و وەزارەتەکانی خۆیانە پرسی سەیرەکەی بۆ هاوڵاتیان و بۆ خزمەتی خەڵک بەکار نایەت بەڵکو بۆ پتەوکردنی ئەم پێگەکانی ئەم دەسەڵاتە گەندەڵەیە کە بەداخەوە ئێستا لە کوردستانا دەوری هەیە و خزمەت ناکا و هەرچی شتی سلبیاتە لە ئەوروپایە کە باج لەوێ سیستەمەکەیەنەوە بەڵام بەوەی کە خزمەتی هاوڵاتیان ناکەن ئاسمان و ڕێسمانی فەرقە لەگەڵ ئەوروپایە ئەتوان بڵێم ئەو شتانی لە بەرژەوەندی خۆیان ئەم دەسەڵاتە بە فێڵە ئەیهێنێت و بەکاریێنێ بەڵام خزمەتگوزاریەکان بۆ خەڵک ناکە بۆیە لەمەی کە ئێستا بڕیاریان لەسەراوە کە زبڵ و خاشاکی هاوڵاتیان پارەیان لێبسەنن ئەبێ بەڕاستی هاوڵاتی بە قسەیان نەکا زبڵ و خاشاکەکان کۆبکەنەوە بە مەکینە بیبەن لەبەردەمی شارەوانی و پارێزگا و شوێنەکانە بۆیان دانێن بۆی بەڕاستی ناڕەزایی خۆیان دەربڕن نەک بە فەقیری تەسلیم بن. دێمە سەر ئەو بابەتە تازەیەش لەگەڵ تا بەڵام دەچمە لای میوانەکەم و دوایی دێنەوە سەرەوە قساکەین ئایا لە ڕابردوودا هەندێک هەڵوێستی توندی باشی ئۆپۆزسیۆنیشمان بینیوە و لە بەرامبەریشدا کاردانەوەی دەسەڵاتمان بینیوە و دواجاریش شەقام هەر ڕەنگە سزای ئۆپۆزسیۆنەکەی دابێت بۆیە دواجار دێنەوە سەرەوە تەوەرە دەچمە لای میوانی بەڕێزمان کاک ڕەمەزان نامق ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی. کاک ڕەمەزان زۆر سپاس بۆ دەرفەتە گەر لەوێوە دەست پێ بکەین لە ئەنجومەنی پارێزگایە بەگشتی ئەنجومەنی پارێزگاکان شوێنی خزمەتکردنی هاوڵاتیانن لە ئێستادا ئێوە چە خزمەتێک بە هاوڵاتیان دەکەن نەک تەنها خودی ئێوە بەڵکو دامودەزگا جیاوازەکانی حکوومەت؟ بە ناوی خوای گەورە و میهرەبان سڵاو و ڕێز بۆ ئێوە بۆ بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام. دیارە ئەنجومەنی پارێزگای سلێمانی کاتێک کە دروست بووە لەسەر ئەساسی دەنگی هاوڵاتیان دروست بووە و بناغەی ئەم ئەنجومەنە کە دانراوە بە دەنگی هاوڵاتیان دروست بووە بۆیە کاتێک ئەنجومەنی پارێزگای سلێمانی دەست بەکار بووە کەوتۆتە سەرکار بەڕاستی دەبێت هەموو هەموو خەمێکی و هەموو هەوڵەکانی کە چڕی کردووەتەوە بۆ بەرژەوەندی هاوڵاتیان بێت دیارە لە ماوەی ڕابروودا بەداخەوە ئەنجومەنی پارێزگای سلێمانی بەهۆی هەڵوێستەکانی کە لە بەرژەوەندی هاوڵاتیاندا بووە زۆر جار کێشە و گیروگرفتی لەگەڵ حکومەتا دروست بووە لەگەڵ حکومەتدا بۆ دروست بووە بۆیە حکومەت لە ئێستادا ڕەنگە چارەی بەشێک لە ئەنجومەنی پارێزگاکانی بەلاوە خۆش نەبێت و زۆر جار گلەی لە ئەنجومەنەکانمانەکەن بە تایبەتی پارێزگای سلێمانی بۆیە ئێمە هەموو لە ماوەی ڕابردوودا کە لە ئەنجومەنی پارێزگای سلێمانیا بووین کۆمەڵێک کێشە و مەعانات گیروگرفت ڕووبەڕووی هاوڵاتیان بووەتەوە و مەعاناتەکانیان زیاد کردووە، بۆیە ئەرکی ئێمەیە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی ببین بە پارێزەر و بە محامی هاوڵاتیان و ئەوەی بۆ بەرژەوەندی هاوڵاتیاندە ئێمە بتوانین داکۆکی لە حەق و مافەکانیان بکەین، بۆیە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان لەژێر ڕۆشنایی چاکسازی هاتووە سیستەمێکی پەیڕەو کردووە ئەویش سیستەمی کەمکردنەوەی خەرجی و زۆرکردنی داهاتە ئەگەر ئەم تەحلیلە بمانەوێت شیکردنەوەیەکی بۆ بکەین بەڕاستی پڕە لە مەترسی کە هیچی لە بەرژەوەندی هاوڵاتیان نییە کاتێک حکوومەتی هەرێمی کوردستان بڕیارێکی دەرکرد گوتی ئێمە خەرجی کەم دەکەینەوە. فعلەن خەرجیەکانی کەم کردەوە بەو وەتایەی کە هیچ خزمەتگوزاریەکی پێشکەش نەکرد لە ناو پارێزگاکاندا، هیچ خزمەتگوزاریەکی بە هاوڵاتیان نەدا و لە بەرامبەر ئەوەشدا کۆمەڵێک گیروگرفتی دروست کردووە و هەموو دەسەڵات و مافەکانی داوە بە کەرتی تایبەت و بەداخەوە خەریکە هەیمەنەی کەرتی تایبەت بەسەر دام و دەزگاکانی حکومەتی هەرێمی کوردستاندا پەرە دەسەنێ و لە دۆخێکی زۆر مەترس. ئەگەر لەوەوە دەست پێ بکەین بینیمان کە ئاو درایە کەرتی تایبەت، کارەبا بەشێکی وا خەریکە و هەندێک لە دۆسیەکانی تر وە تازەترینیشیان وەرگرتنی باج و ڕسومات لەسەر فڕێدانی خۆڵ و خاشاکە. ئایا ئەنجومەنی پارێزگای سلێمانی دەبێت چ هەڵوێستێکی هەبێ بەرامبەر بەم بە کەرتی تایبەتکردنەی ئەم خزمەتگوزاریانەی کە لە مقابلدا دەبێت هاوڵاتی پارەیەکی زۆرتر بدا لە کاتێکا خزمەتگوزاریەکانیش وەکو پێویست نین؟ بەداخەوە من لە سەرەتاوە وتم ئێمە لەگەڵ هەموو مەوقیفەکاندا لەگەڵ هەموو مەرحەلەکاندا ئەو بڕیارانەی کە حکومەتی هەرێمی کوردستان دەری کردو لە بەرژەوەندی هاوڵاتیان نەبووە ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی مەوقیفمان هەبووە کۆبوونەوەمان لەسەر کردووە بەڵام بەداخەوە هەندێک لە بابەتەکان حکومەت ئەمەندە لێزانانە هاتووە بەرنامەکانی بۆ داناوە بە شێوازێک یاساکەی داڕشتووە کە ئێمە بابەتەکان لە سەروی ئەنجومەنی پارێزگاکانەوە بێت، ئەنجومەنی پارێزگاکان زۆر نەتوانن تەداخولی تیا بکەن، بۆ نموونە کاتێک کە دێت لە ماوەی ڕابردوودا پێوەری ئاوی ماڵانی بەستووە کە ئەم پێوەرە پێوەرێکی هیچ کوالیتیەکی نەبووە، کوالیتیەکی زۆر نزم بووە، بووە هۆی کێشە و گروگرفت بۆ هاوڵاتیان مەعاناتێکی زۆری بۆ هاوڵاتیان دروست کرد، ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی مەوقیفی خۆمان هەبووە، قسەمان لەسەر کردووە، بەڵام ئەم بابەتە وەکو وتم بە شێوازێک دایانڕشتبوو کە لە سەروی ئەنجومەنی پارێزگا و دەبوو پەرلەمانی کوردستان بێتە سەرخەت بۆم بابەتە. لە دوای ئەم مەرحەلەیە و ئەم مەعاناتانەوە دیسانەوە کێشەیەکی تر چۆنە لە قوربانیەکی تر بەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستان داد، ئەویش ئەوە بوو سکاڵای عەریزەنووسەکان بوو کە بەداخەوە سکاڵاکە لە 2500 دینارەوە کرا بە 25000 دینار و دوای ئەوە بە فشاری هەموو لایەک کەم کرایەوە بۆ 15000 دینار. ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی دەنگمان لەسەر ئەمە دا و بە کۆی دەنگ ئەمەمان ڕەت کردەوە. داوامان لە حکومەت کردبوو کە ئەمە پەشیمان بێتەوە لێی، بەڵام بەداخەوە بڕیارەکەی ئەنجومەنی پارێزگای سلێمانی ئێمەیان ڕەت کردەوە. و وتیان ئەوە مافی ئێوە نیە و لە دەسەڵاتی ئێوەدا نیە. لە دوای ئەمە یەکێکی تر لە معاناتەکان کە هاتە پێشەوە. ئایا ئەم بڕیارانەی کە وەک خۆت باس دەکەی لە سەرووی ئەنجوومەنی پارێزگای سلێمانیەوە دەدرێت، ئەمانە لە هەردوو زۆنەکە دەگرێتەوە؟ ئێستا بۆ نموونە فڕێدانی خۆڵ و خاشاک ئایا هەردوو زۆنەکە دەگرێتەوە؟ عەریزەنووسەکان ڕاستە بینیمان کە زۆنی زەردیشی گرتبوویەوە، بەڵام خۆڵ و خاشاک هەردوو لا دەگرێتەوە؟ بەپێی ئەو یاسایە و بەپێی ئەو بڕیارەی ئەنجوومەنی وەزیران کە لە ساڵی 2016 دا ئەم بڕیارەی دەرکردووە، بەڵێ دەبێت هەمووی بگرێتەوە، بەڵام ئەوەندەی من ئاگادارم و متابەعەم کردووە لە پارێزگاکانی تر هەتاکو ئێستا ئەم پارەی وەرگرتنی زبڵ و خاشاکە لە سنووری پارێزگای سلێمانیدا بە شێوازێکی ڕوون دەنگی داوەتەوە و پارە لە هاوڵاتی وەردەگیرێ و لە ماوەی ڕابردوودا بینیمان لە لایەنە پەیوەندیدارەکانی سنووری پارێزگای سلێمانی کە دەڵێ لە مانگی یانزە وەردەگیرێت هیچی وا نییە ئەسڵ و ئەساسی نییە ئێمە بە بەڵگە و بە دۆکۆمێنت وەلامانە وەسڵەکەمان لایە لە مانگی نۆوە وەرگرتنی پارەی زبڵ و خاشاک لە هاوڵاتیان وەرگیراوە. بەداخەوە ئەم پارەی وەرگرتنی زبڵ و خاشاکە مەترسیەکی گەورەی زۆر لەسەر هاوڵاتیان دروست کردووە. من ڕاپۆرتێکم لایە کە ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی داوامان لە دیوانی چاودێری دارایی کردووە کە ڕاپۆرتێکمان لەسەر ئەم زبڵ و خاشاکە باتێ. ئەمە ڕاپۆرتەکەیە، بەداخەوە ڕاپۆرتێکی پڕ لە گەندەڵی، پڕ لە کەموکوڕی، لە ناو ئەم ڕاپۆرتەی دیوانی چاودێری داراییدا دەردەکەوێت، بەپێی ئەم ڕاپۆرتە بێت لە ساڵی 2008 ەوە هەتاکو ئێستا بڕی زیاتر لە 154 ملیار دینار حکومەت پارەی تەرخان کردووە بۆ ئەو کۆمپانیانەی کە زبڵ و خاشاک کۆدەکەنەوە. ئەمە مەترسییەکی گەورەیە لەسەر حکومەتی هەرێمی کوردستان لە کاتێکدا ئێمە دەزانین لە ساڵانی ڕابردوودا حکومەتی هەرێمی کوردستان بە دەست قەیرانی داراییوە گیری خواردبوو. ئەم بڕە پارەیە تەنها بۆ پارێزگای سلێمانی بووە یاخود هەموو هەرێمی کوردستان؟ دەستی برد. ئەوە تەنها لە ناو شاری پارێزگای سلێمانیدا بووە لە بەکرەجۆوە هەتاکو نزیک سەیتەرەکەی عەربەت بوو ئەم 154 ملیار دینارە وەرگیراوە تەنها بۆ ناو شاری سلێمانی بووە. ئەی باشە بۆ قەزا و ناحیەکانی دەرەوەی شاری سلێمانی چەند بووە؟ بۆ ئیدارەی گەرمیان و ڕاپەڕینەوە چۆن بووە؟ لە سەروی هەموو ئەمانەوە ئەی لە پارێزگای دهۆک و پارێزگای هەولێر چەند بووە؟ کەواتە ئەمانە هەمووی کۆکەیتەوە مەجموعێکی زۆرە بەپێی ڕاپۆرتەکەی دیوانی چاودێری دارایی بێت گەندەڵێکی زۆر و بەهەردانێکی بەهەدەردانێکی زۆر لەم لەم کەیسەدا هەیە. و دەتوانرا بە ئەم پارە بڕە زۆرە هەم شارەوانی ببایە بە خاوەنی مەکاینی خۆی، هەم بیتوانایە هەزارەها هەلی کار بۆ کرێکارانەی کە ئێستا لەگەڵ کۆمپانیاکاندا بە مووچەیەک کار دەکەن دەیتوانی ئەمانە هەمووی بقۆزێتەوە بۆ خۆی و پارەیەکی زۆریشی بۆ حکومەت خۆی بگەڕاندایەتەوە، بەڵام بەداخەوە وەکو وتم خۆی نەهاتووە نەیتوانیوە زەختی بشکێت بەسەر ئەم پرۆسەیەدا، هاتووە لە ڕێگەی کەرتی تایبەتەوە هاوڵاتیانی داوە بە گشت کەرتی تایبەتەکە خۆی لە دوورەوە سەیر دەکات، لە کاتێکدا ئێمە ئەو هەموو مۆزەفەمان ەیە، ئەو هەموو فەرمانبەرانمان هەیە لە ناو دام و دەزگاکانی حکومەتی هەرێمی کوردستاندا کە ئەمانە ئیشی ئەمانە دەبێ بکرێت بەڵام دراوە بە کەرتی تایبەت. بۆ نموونە لە سنووری پارێزگای سلێمانی کە تەنها ناوشاری سلێمانی وەرگرین چوار کۆمپانیا تایبەتە بە کۆکردنەوەی خۆڵ و خاشاک دراوە بە چوار کۆمپانیا، سێ کۆمپانیا تایبەتە بە کۆکردنەوەی کرێی ئاوی ماڵان کە ئەم پێوەرە تازە دانراوە و لە کۆتا هەوڵدا ئەوەندە کێشە و خەلەلی تێدایە ئێستا پێوەری ئاوەکەش خەریکە لە کار دەکەوێت و کۆمپانیاکان هاواریان لێ هەستاوە، ڕەنگە لە هەفتەی داهاتووە نووسراو ئاراستەی ئەنجوومەنی وەزیران بکەن کە واز لە کارەکانیان بێنن، چونکە بەڕاستی کێشە و کەموکوڕێکی زۆری تێدایە. زۆر باشە کاک ڕەمەزان، زۆر باشە دێمەوە لای جەنابت لەسەر لەسەر هەمان گرێبەستەکان دێمەوە لای جەنابت بە تایبەتی لەسەر گرێبەستێک کە لە ئەنجوومەنی وەزیرانەوە هیچ بڕیارێکی لەسەر دەرنەکراوە بەڵکو خودی پارێزگای سلێمانی ئەم گرێبەستەی کردووە کە ئەویش بە بە کۆمپانیان تەسلیمی کۆمپانیای کردووە دابەشکردنی نەوت و سووتەمەنیە کە دەمەوێت دوای کە هاتمەوە لات لەسەر ئەمە قسە بکەین لە کاتێکا ئەو گرێبەستەی کە هەیە ئێستا بە پێی گرێبەستەکەیان کۆتایی پێ هاتووە و چەندین جاریش نووسراوی ئیلغاکردنەوەی ئەو گرێبەستە کراوە و ئەنجوومەنی پارێزگای سلێمانی ناڕازییە لە کاتێکا بەرە بەرە بەرەو وەرزی سەرما جارێکی تر ئەڕۆین و با بزانین چارەنووسی پارێزگای سلێمانی بەدەست ئەو گرێبەستەوە بەرەو کوێ دەڕوا. مامۆستا ڕێبوار دێمەوە لای جەنابت باسی ئۆپۆزسیۆن و دەسەڵات بوو کە دواجار ئەگەر ئۆپۆزسیۆنێکی کارا هەبێ و دەسەڵاتێکیش ئەگەر بە پرۆفیشناڵانە با بڵێن سێری ئۆپۆزسیۆن بکات ڕەنگە خەڵکیش ئەو کاتە ڕۆڵی ئۆپۆزسیۆن زیاتر بۆی دەرکەوێت کە چۆنە بەڵام لە هەرێمی کوردستاندا ڕەنگە دەسەڵاتیش بە چاوی ئۆپۆزسیۆنانەوە سەیری ئۆپۆزسیۆن نەکەوە پرۆژە و پلانەکانی لێوەرنەکرێ وەش لە ڕابردوودا بینیومانە بەڵام کاتێک کە باسی دەسەڵات و ئۆپۆزسیۆن دەکەین دەبێ باسی خەڵکیش بکەین وەک ئاماژەم پێکرد لە ساڵانی ڕابردوو ڕۆڵی ئۆپۆزسیۆنمان بینی بەڵام کاردانەوەی دەسەڵاتیشمان بینی لەسەر شەقامەکان کە چەندین گەنجمان لە ناڕەزایەکانا شەهید کراون و دواجاریش خەڵک لە هەڵبژاردنەکاندا بە بایکۆتکردنەکەی سزای ئۆپۆزسیۆنی دا. ئایا دەبێ ئۆپۆزسیۆن لەم خولە نوێیەدا کە ئێستا ساڵێکی بەسەرا تێپەڕیوە چۆن مامەڵە بکا کە هەم کارەکانی یا خزمەتگوزارییەکان دابین بکا و هەم دڵی خەڵکیش بۆ لای خۆی ڕابکێشێ و نابێ کاردانەوەیەکی توندیش لە دەسەڵاتەوە سەرهەڵبدات؟ بەڵێ وەڵا کاک جەلال من حەزەکەم ئەوە بڵێم شەقام سزای ئۆپۆزسیۆنێکی کارا و کارامە نادا و ئەبێ بشزانی ئەو دەسەڵاتەی کە ئێستا دەسەڵاتی لە هەرێمی کوردستانا هەیە بە تەزویر وەری گرتووە یانی 60% 60ی خەڵک دەنگی نەداوە لەبەرەوە ئەوەی کە دەسەڵاتەکە ئێستا هەیە خۆشیانەزان بە تەزویر هاتووە ئەگەر دەسەڵاتێکی هەڵبژاردنێکی ڕاستەقینە لە هەرێمی کوردستانا بکرێ، ئەو خەڵکەی کە بێزارە لە دەسەڵات و لە میکانیزمەکانی دەسەڵات و باوەڕی بە کۆمیسیۆن و بەوانە نییە کە هەڵبژاردنەکان بەڵام دواجار مامۆستا ڕێبوار مشتومڕی زۆر لەوە سەر ئەوە کراوە ئەو سەتا شەستەی کە بایکۆت دەکا هەمووی دەچێتە گیرفانی دەسەڵاتەوە چونکە ڕوون و ئاشکرا بوو هەڵبژاردنی ئەم جارە باسیان لەوە دەکرد کە بە بەڵگە و دۆکیۆمێنت ئەوەی کە بەشداری نەکات دەنگی لەبری دەدرێت بەڵگەکانیشمان بینی دواجار خەڵکێک جنسیە و پێناسی باری شارستانی بۆ دروست کراوە بەڵام خۆی لە ماڵەوە لە بریەوە دەنگ دراوە یانی دەبێ هوش خەڵکیش تا چەندە هوشیار بێ و پشتیوانی ئۆپۆزسیۆن بێت. ئاخر خۆ ئەمە ئەوە ئەوە هەر سلبی نیە ئەوە بێزارە لەم دەسەڵاتە و وە لەو هێزانەشی کە لەو ئاستایان نەبن کە ئەم دەسەڵاتە بڕوخێن و هەر هیوایەکیان پێ بێ من سەیرم لێ خەڵکی یەعنی هەرێمی کوردستان و ئۆپۆزسیۆنیش تازە هیوای بەم دەسەڵاتە گەندەڵە هەبێ کە دوای 28 ساڵ. تازە چاکسازی بکە، ئەمانە یەک ڕێگایان لەبەر دەستایە کە ئەبێ بە هەموو هۆکارەکان وایان لێ بکەی دوور خیان خەیتەوە لە دەسەڵات. ئەگینا ئەو کێشە و گرفتانەی کە ئێستا لە هەرێمی کوردستانا هەیە ئەوەندە لە بەغدا و لە جنوبا نییە. بۆنمونە لە عێراقا کەی بینیوتە ڕوبعە مووچە و چارەکە مووچە و بێ مووچەیی هەبووبێ؟ لە کاتی خۆیان معاش درا وەکو یەرێ نیە دوا بکەوێ. نەوت و سووتەمەنی و هەموو شتێکیان هەبووە ئنجا خەڵک ناڕازی ئەوەیە دەسەڵاتێک لابەرێ. لەبەرئەوە بەڕاستی ئەو بەڵام مامۆستا ڕێبوار ئەو ئەو تەزویر و ساختەکاریەی ئەو کودەتا ئەلکترۆنیەی لە هەڵبژاردنەکانی عێراقدا کرا هێندە یانی نە ئەوەی هەرێمی کوردستان چارەکێکی ئەوە تەزویری لەسەر نەکرا بەڵام سەیر کە خێڵ خەڵک هێشتا بە پەرۆشە، هێشتا دێتە سەر شەقام ناڕازییە، بەڵام لە هەرێمی کوردستان دەبینین کە ئێستا وەزع لە بەغدا خراپترە، لە خوارووی عێراق خراپترە، بەڵام هەمووی بێدەنگە و ڕازییە بەو نا بەو ناعەدالەتییەی کە لە هەرێمی کوردستانا هەیە، بەو نەبوونی خزمەتگوزاریانەی کە هەیە. ئەم وا نەزانی ئەم خەڵکە کاتێک کە هات تەقیەوە وەکو دیکتاتۆر و دەسەڵاتە گەورەکان کە ئاگایان لە خۆیان نەبوو حسابیان ناکرد چۆن بینیت لادران ئەمانەش بە دڵنیاییەوە چونکە لەسەر گەندەڵی و لەسەر فاشیلی و لەسەر خراپەکاری بنیات نراوە ئەبێ هیوات بەوە هەبێ کە هەر ڕۆژێ لە ڕۆژان کاتێ کاتێک ها و ساتێک ها و ئەمانەش کۆتاییان پێ بینەوە سەر مەوزوعەکەی خۆمان کە نەبوونی خزمەتگوزاری تۆ ئەبێ چاوەڕوان لەمانە نەکەی کە شتێ بکەن بۆ نمونە مەسەلەی پێوەری ئاوەکە پێوەری ئاوا ماڵان بزانە چونکە بەرپرسەکان و کۆمپانیەکانی خۆیان شەریکن هەر یەکە دە ئەم دەزگای بەو دەست ئەو دەزگای بەو دەست دوای ئەوەی کە بەر هاوڵاتی کە و پارە زۆرەکە و شتە خراپەکەی بەرکەوتەوە تا نەوت و زستان یەتە پێشەوانێ و ئەمانە حسابیان بۆ نەکردووە تۆ باشە ئێستا ئێمە لە پارێزگای سلێمانی ئاژین ئایا پارێزگا هەبێ یان نەبێ شارەوانی هەبێ یان نەبێ چ شتێکیان بۆ هاوڵاتیان کردووە کە بڵێ وەڵا ئەمە کاریگەریەکەیانە کە خەڵک لەسەر ڕەنجی شانی خۆی و هەر ڕۆژە بەڵایەکی بەسەرا بێت و هەر ڕۆژە گرفت و کێشەیەکی هەبێ، لەبەرئەوە بە ڕاستی ئەبێ ئۆپۆزسیۆن و خەڵکە ناڕازیەکە دەنگیان بەرز کەنەوە فشار دروست کەن. بۆ نمونە مەسەلەی عەریزە نووسەکە، خۆ گەر دووسێ کەناڵی وەک جەنابتان و دووسێ فشار لە نەوەی نوێوە نەبوایە و تەحەدایەکیان نەکرایە، ئەمانە ئێستا بەسەر خەڵکا سەپاندبوویان. ئەم خۆڵەی کە ئێستا بڕیارە کۆی کەنەوە، ئەگەر خەڵک قسە نەکا و ناڕەزایی دەرنەبڕی و تەحەدایەک نەکەی بڵێی من پارەش ئەیەم بە ماڵان، دوو ڕۆژیکە یەعنی شتی گەورەتریشە بەسەر ئاسەپێنن لەبەرئەوە بەڕاستی ئەم دەسەڵاتە گەندەڵە ئەم ئیشانەش کە پێیان ئەکرێ ناڕژێتە خەزێنەی شار و شارەوانیەکان خۆیانەوە بە سیستەمێکی خراپ بەلاڕێیا ئەبڕێ و مەبەستیان خزمەتکردنی هاوڵاتیان نیە مەبەستیان ئەوەیە کە ڕۆژ بە ڕۆژ فشار لەسەر هاوڵاتی دروست کەن بۆی پێگەی خۆیان و دەسەڵاتی خۆیان بمێنێتەوە. ئێستا لە پەرلەمانا کورسیەکانی ئۆپۆزسیۆن دەبینین و وەک کاک ڕەمەزانیش ئاماژەی پێکرد پەرلەمان دەتوانێت ڕۆڵی سەرەکی بگێڕێت لە باشکردنی خزمەتگوزارییەکان بۆ هاوڵاتیان. ئێستا ئۆپۆزسیۆن، ئەگەر لە جەنابت بپرسم، ئۆپۆزسیۆن ئەتوانێت چ ڕۆڵێک بگێڕێت بەو شێوازەی کە ئێستا لە ناو پەرلەمانا هەیە و ئەو پەرلەمانەش کە هەمانە؟ بەڕاستی ئەبێ ئۆپۆزسیۆن لە یەک مەیدانەوە ئیش نەکا، لە شەقاما ئیش کا، لە میدیای ئیش کا، لە پەرلەمانیشا دەنگ بەرز کاتەوە. لە پەرلەمانیشا تازە دەست لەم پەرلەمانە بشوا، سەرۆکی پەرلەمانەکە بەم سووکایەتییەوە قسە لەگەڵ ئۆپۆزسیۆنەکە کە بچووکی بیرکردنەوەی خۆی پیشانی خەڵکەکەیە ئەبێ وێ بکەی بە سەنگەرێ فشاریان لەسەر دروست کەی دەنگیان لەسەر بەرز کەیتەوە بیانکەی بە شوێنی شەڕ و گەمە و فشاری توند لەسەریان و چاوی پشتەسەری هاوڵاتی بی بتانی ئەمانە بەڕاستی ئاوێنەکەیان پیشان بەی کە چەند لە میللەتەکەی خۆیانەوە دوورن ئەبێ پەڕلەمانیش بە ویستگەیە دابنێی کە فشاریان لەسەر دروست کەی نەک بە فەقیری دانیشی یان کەسی چالاکی پەڕلەمانمان بینیوە لە خولێکا ئازا بووە کەچی لەم خولەیا وردە وردە سارد ببنەوە بە عەکسەوە ئەبێ دەنگ بەرز کەنەوە بە شتی لاوەکیەوە خۆیان مەشغوڵ نەکەن ئەم فەقەرەیە با بخوێنینەوانێ وادە ئێمە نوقتە نیزامیە ئەبێ بەڕاستی هەوڵ بەن بەرنامەکانی خۆیان، قسەکردنی خۆیان، فشاری خۆیان، دەنگی خۆیان لە ناو پەرلەمانە ئاوا بەرز کەنەوە و یەک بن و لە دەرەوە یەعنی پەرلەمانتاری سەر شەقام بن لە میدیاکانە قسە بکەن ڕاستیەکان بۆ خەڵک ڕۆشن کەنەوە نەک دانیشن وەکو ئەوانیان لێ بێ و نەخۆشیەکانی ئەوان بیانگرێ ئەوان لە سایەی دەسەڵاتێکا حەزەکەن پەرلەمان هەر وابێ بۆ خۆی سەرۆکی پەرلەمان ئێستا هەرچیەکی بوێ بە دڵی دەسەڵات و بە دڵی پارتیی کا کە خۆشی یەکێتیە و ئەوەتا بەرە بێتە ئۆپۆزسیۆنەکان هەر نایەڵێ قسەش کەن هەر پڕۆژەکانیان ئەسڵەن ناخوێنێتەوە کەواتە تۆ ئەبێ هۆکاری کەی لەگەڵا بەکار بێنی بتوانی شێوازی ڕەخنەگرتنی توندر توندتر بی. بی لەگەڵیانە قسەی خەڵک بگەیەنی ئەبێ سەنگەرەکانی ئۆپۆزیسیۆن یەک دانە نەبێ لە یەک شوێن یان بۆ نمونە کۆبوونەوەیەکی شکڵی لاواز دەکەن ئۆپۆزیسیۆنیش بچێ لەوێ لەگەڵیانە ئامادە بێ ئەمە بەڕاستی ئەتوان بڵێم زەڕبی کارەکانی خۆیان ئەکەنەوە ئەبێ لەم دەسەڵاتە دەستی لێ بشۆی چاودێری بکەی خۆو بە بەدیلی دابنێی تۆ هیچ کەمتر نییە بۆ نمونە ئێستا ئەم حکومەتەی کە هەیە بیەنە دەست کۆمەڵی ئیسلامی دەقاتی ئەم گەندەڵانە ئێستا باشتر نایبا بەڕێوە بیەنە دەست نەوەی نوێ باشتر نایبا لەگەڵ حیزبەکانی تریشە کەواتە ئەم هێزانە نابێ خۆیان بەکەم بزانن نابێ لەسەر مێزێک وەکو مێزیان پێ بڕازێنەوانێ و دیکۆری دیموکراسیان پێ دروستکەن و دوای کۆبوونەوەکانیش بە هیچ کۆتایی پێ بێ. ئەبێ لە ململانێی حیزبیەکانا بەرامبەریان بوەستنەوە، لە ناو پەڕلەمانا بەرامبەریان بوەستنەوە، پەڕلەمانتارەکان لە سەر شەقام بن، میدیاکانیان لێ پەڕ بکەن، ڕۆشنبیر و مامۆستای زانکۆ و خەڵکە ئازاکانیش بە ڕاستی بێنە قزە، ئیتر میللەتیش بەوە بە ڕاستی وشیارە بێتەوە. باشە ئێستا ئەم بڕیارەی کە یاویانە، ئەگەر بەڕێز ئەم بەرنامەی لەسەر نەکەیت و دووسێ کەس قسەی لەسەر نەکا، کاکە چیان لەسەرە؟ بە زۆرینە لە ئەنجومەنی پارێزگاکەشا تێیەپەڕێن و کاتێک ئەزانی وەکو چۆن هی پێوەرەکە شتێکی فاشیل بوو نەتیجەکەشی هیچ ئەنجام و بەرەنجامێکی بۆ هاوڵاتیان لێ نەکەوتەوە ئەمەش ئاوا لێ ئەکەن لەبەرئەوە ئەبێ بەڕاستی لە میدیایا دژیان بوەستی ڕەخنەیان لێ بگری ڕۆشنبیران و نووسەران و ئەوانەی کە ویژدانیان زیندووە کە بەشێکی زۆری میللەتەکەی ئێمە سوپاس بۆ خوا کە خەڵکی بە هۆش و بە هەڵوێستە بەڵام بەڕاستی ئەوانە نابێ بێدەنگی هەڵبژێرن و میدیاکانیش ئازایانەتر بێنە پێشەوە و حیزبە سیاسیەکانیش بەم خاوە خاو و بەم نەرمیە و بەوەی کە خۆشیان نازانن چیەکەن ئەوە بەڕاستی جێگەی پرسیارە من سەیرم لێیە حیزبێکی ڕەسەنی گەورە کورسی گەورەی هێناوە نمونەی ئەم حیزبە ئۆپۆزسیۆنانە و یا پێشوەکان ئەچێ لەگەڵ حیزبێکا دانیشێ لەسەر کورسی دەسەڵات کە کابرا سوور ئەزانێ بە گەندەڵی هێناویانەتەیەوە خێرا حیزبێکیشیان بۆ دروست کردووە و کورسیشیان ناوەتێ و بە ناوی خەڵکەوە قساکە و لەگەڵ ئەم سەرکردە ڕەسەنەیە دانیشێ ئەمە بەڕاستی یەعنی پێچەوانەی کاری ئۆپۆزسیۆنە و پێچەوانەی ئەوەیە کە ئەبێ ئەم دەسەڵاتە کۆتایی پێبێنی ئەم دەسەڵاتە بەدیلی بیتێ ئەمە شتێکی ئاسانە یعنی شتێکی قورس نییە با لای هاوڵاتیان و حیزبەکان ڕوونی بکەینەوە باشە بۆ نمونە تۆ لە وڵاتێکە کەسێک دابنێی کە پاک بێ و ئەمین بێ و خۆی نەفرۆشێ کاکە ئەمە وڵاتەکە باشەکە کەسێک دابنێی کە بەزەی بە میلەتەکە بێتەوە باج و ڕسوماتی لەسەر دانەنێ ئەو هەموو باج و ڕسوماتەی کە لە فەرمانگە گەورەکان بۆ نمونە وەکو هاتوچۆ سەیر بکە وەکو تەندروستی سەیری کە ئەمانە هیچی ناگەڕێتەوانێ خەزێنەی شارەکان فەرموو با شارەوانی ئێستا قسەمان لێ بکە ئەو هەموو داهاتە ناوخۆی پارێزگای سلێمانی بۆ کوێ برێ؟ مامۆستا ڕێبوار حساب بکە ئۆپۆزسیۆنێک بوونی نییە و تەنها لادێیەکی بچووکە و یەکێک هاتووە سەرانە لەو خەڵکە وەردەگرێت کە ئێستا بە حسابی هەندێک لە ئەندام ئەنجومەن و پەرلەمانتارەکان یا بە حسابی خەڵکی ناڕازی و پەرلەمانتاری ناڕازی ئەمە وەکو سەرانە وایە کە کاتێک کە باجێک دەخرێتە سەر هاوڵاتیەک بەبێ ئەوەی کە خزمەتگوزاریەکەی وەکو پێویست بێ یاخود دەبێت حکومەت بەبێ بەرامبەر ئەم خزمەتگوزاریە پێشکەش بکا باشە هاوڵاتی دەبێت چۆن ئەمە قبوڵ بکا بۆچی سەیر دەکەی زۆرینەی هاوڵاتیان ئەمە قبوڵ دەکەن و ئەوەشی کە بیەوێ قبوڵی نەکا تەنها پرتۆبۆڵەیەکی لێوە دێ و دوای دووجار پارەکەش دەدا هەمووی بەسەر یەکەوە لە ڕابردوودا بینیمان لە پارەی ئاو و لە پارەی کارەبا و لە پارەی زۆربوونی مۆلیدەکان و لە پارەی نەوت کە تا دەهات گرانتر دەبوو لە لە لەو کارتە ئەلکترۆنیە کە بۆ نەوتیان دروست دەکرد و ئەمڕۆش ئەوە ئاوەکەشمان بینی و بەیانیش خاشاکەکە دەبینین خەڵک زۆر بە ئاسانی ئەم پارەیە ئەدا واتە خەڵک دەبێت چۆن وشیار بکرێتەوە. خەڵک بەڕاستی هەڵوێست هەیە بۆ بۆ نمونە ئێستا لە موچەیان مامۆستایان کە ڕژانە سەر شەقام و جادەکانیان پڕ کرد و دوای هەولێر هاتە سەری و دوایی دهۆک هاتە سەری ئەوە بوو دەستکاری موچە کرا ئەگەر خەڵکیش بەڕاستی ڕابەرایەتی بکرێن و مامۆستای زانکۆ و خەڵکە ڕۆشنبیر و خەڵکە سیاسیەکان و خەڵکە ئازاکانی ناو کۆمەڵگاکە دەستکەن بە ناڕەزایی دەربڕین میللەتەکەش پشتگیریەکا بەڕاستی میللەتی ئێمە لە ئاستێکی باشایە بۆ پشتگیری کردن بەڵام چی بکا دەسەڵاتێ بەسەریا ئەسەپێنێ و بۆنمونە هەر لە عەیبە و باشەی خۆیەتی ئەڵێ بەردرگاکە پڕەبێ لە خۆڵ و خاشاک ئەگەر یەکێ لە ڕێکخراوە مەدەنیەکان کە تۆ سەیری سایتی فەرمانگەی ڕێکخراو ناحکومیەکان کە هەزاران ڕێکخراو هەیە ڕێکخراوێک کۆبێتەوە بڵێ کاکە ئێمە عەرەبانە ئەگرین و ئەچین لەبەر دەمی شارەوانیا خاشەکەکان فڕێن دەبزانە چۆن فشارێ دروست دەبێ ئەبێ بەڕاستی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی خەڵکی وشیار ڕابەرایەتی جەماوەر و خەڵک کەن ئینجا خەڵکیش ئازایە یەت پشتیان ئەگرێت و هەڵوێست دەرەبڕێ و ناڕەزایی دەرەبڕێ ئەبێ بەڕاستی میدیاکان لەوە دەرچن. کە بە کۆمەڵێ شتەوە خۆیان مەشغوڵ کەن، ئەبێ بچێتە ناو خەڵکەوە، خەڵک بجوڵێنێ، ڕای خەڵک وەرگرێ، ئەوانەی لە کۆمەڵگایە دەوریان هەیە و کاریگەریان هەیە و ڕاستگۆن و تەعبیر لە میللەتەکەی خۆیان ئەکەن، بیانهێنن قسەیان پێ بکەن، بە چاوڕۆشنیان بۆ بکەن. بە بۆچوونی من میللەتەکەی ئێمە لە ئاستێکی باشی وشیاریایە و و لەگەڵ خەڵکە دڵسۆزەکەی خۆیایەتی، بەڵام بەداخەوە ڕابەرایەتی کردن و پێشەوایەتی کردنی ئەوێ و و ئەم حیزبانەی ئۆپۆزسیۆنیش جارێکی کە دووبارەی ئەکەمەوە ئەبێ لە ئاستی گەورەی کێشەکەیا بن ئەبێ هیچ هیوایەکیان بەم دەسەڵاتە گەندەڵە نەبێ کە ڕۆژێ لە ڕۆژان بڵێ چاک بۆتەوە لە بەرژەوەندی هاوڵاتیان قساکا ئەبێ بە شێوەیە مامەڵەی لەگەڵاکا کە ئەم بەدیلەتی و کاتی تۆ تەواو بوو فەرموو ئەگەر میللەت جارێکی کە ڕێگاو با بێیتەوە ئەمەش بە چی ئەکرێ ئەمەش بەوە ئەکرێ کە بەڕاستی خۆی بە بەدیل بزانێ، پڕۆژەی بەدیلی هەبێ و لەو سێ پێگەی کە من باسم کرد، لەو سێ پێگەیەوانێ شەڕی ڕاستەقینە لەگەڵ ئەم دەسەڵاتەیا بکا. تۆ تەبان یانی شێوازی قسەکانت ئەوەیە کە زیاتر zoom دەخەیتە سەر ئۆپۆسیۆن، بەڵام من زیاتر zoom دەخەمە سەر خەڵک، چونکە دواجار خەڵکە دەتوانێ هەم ئۆپۆسیۆن چاک چاکا، هەم ئۆپۆسیۆن سزا بدا و هەم دەسەڵاتیش سزا بدا. دواجار دێمەوە لات لەسەر ئەوەی ڕۆڵی ڕۆژنامەنووس و میدیاکانیش لە لە چاودێریکردنی ئەو حکوومەتەی کە ئێستا لە چاو پەرلەمان و حکوومەت بە تایبەتی کە ئێستا دەبینین لە چە وەزعێک لە هەرێمی کوردستانا هەیە بە تایبەتی کابینەی نۆیەم لە دوای ساڵێک لە تەمەنی هێشتا هیچ گۆڕانکارییەکی ئەوتۆی ئەنجام نەداوە کە جیاواز بێت لە کابینەی هەشتەم. کاک ڕەمەزان دێمەوە لای جەنابت ئەگەر لەوێوە دەست پێ بکەین باست لەوە کرد کە ئەم بڕیارانەی کە ئێستا هاتووە هەم بۆ ئاو و هەم بۆ خۆڵ و خاشاک لە ئەنجومەنی وەزیرانەوە دەرکراوە بڕیارەکەی، بەڵام گرێبەستی نەوت و بە ئەلکترۆنیکردنی دابەشکردنی نەوت بڕیارێک بوو یا گرێبەستێک بوو لە نێوان پارێزگا و کۆمپانیای تایبەت کە گرێبەستەکەی ئەنجامداوە. ئەم گرێبەستە بە کوێ گەشتووە و لە ئێستادا بینیمان کە دە یانزە هەزارێک لە هاوڵاتیان وەرگیرا و پێی بەپێی گرێبەستەکە ئێستا کۆتایی پێهاتووە، وەرزی سەرماش نزیک دەبێتەوە، هاوڵاتی دەبێت چی بکات، چۆن نەوت وەربگرێ و ئەو گرێبەستە بە کوێ گەشتووە؟ بەڵێ کاک جەلال حەزەکەم پێشەوە comment ێک لەسەر تۆزێ قسەی مامۆستا ڕێبوار برای بەڕێزم بدەم لەسەر ئەوەی کە باسی ئەم کۆکردنەوەی زبڵ و خاشاکەی کرد کە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی ڕەنگە بۆ بە زۆرینەی دەنگ تێپەڕێنێ من وا تێگەشتم هیوادارم قسەکانی مامۆستا ڕێبوار بەو شێوەیە نەبێ بەڵام من ئەمەوێت ڕوونکردنەوەی بێم بۆ مێژوو ئەمە دەڵێم لە ساڵی 2018 دا ئەم بابەتە وروژا بە تایبەتی کۆکردنەوەی زبڵ و خاشاک لە سنووری پارێزگای سلێمانی ئێمە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی هەر زوو بەدەم قەزیەکەمانەوە هاتین ئەم بابەتە و بە کۆی دەنگ ئەم بابەتەمان ڕەت کردەوە داوامان لە پارێزگار کرد کە ئەم بابەتە ڕابگرێت و نووس پێشنیارمان کرد بۆ وەزارەتی شارەوانی بۆ ئەنجومەنی وەزیران کە ئێستا کاتی ئەم بابەتە نییە لە کاتێکدا ئەمە تەجاوزکردنی سنووری دەسەڵاتی ئەنجومەنی پارێزگای سلێمانییە، چونکە بەپێی یاساکەی ژمارە سێی ساڵی 2009 ئەنجومەنی پارێزگاکان هەر بابەتێک پەیوەندی بە هەموو هاوڵاتیانی کوردستانەوە هەبێت ئەوە ئەو کاتە دەسەڵاتی چۆن ئەڵێ پەرلەمانی کوردستانە، بەڵام لە سنووری پارێزگای سلێمانیدا ئەگەر بەردێک بخرێتە سەر بەردێکەوە ئەگەر. بەردێ بخرێتە سەر بەردێکەوە لە سنووری پارێزگای سلێمانی دەبێ ئەنجومەنی پارێزگای سلێمانی ئاگاداری ئەم بابەت ئەم بابەتانە بێت وەکو وتم ئێمە تەجاوزی سنووری دەسەڵاتی خۆمان کرد لەبەر پێ لە پێناو هاوڵاتی چونکە عەیبەیەکی گەورەیە بۆ ئەنجومەنی پارێزگا کە هاوڵاتی دەنگی پێداوە و بووەتە چووەتە ئەنجومەنی پارێزگاوە ئێستا بڕیارێک بدات کە لە دژی هاوڵاتیەکانی خۆی داوێ بەڕاستی ئەمە خۆکوشتنە لە سنووری پارێزگەکەدا ئێمە خەمخۆری خۆمانمان بۆ بۆ هاوڵاتیەکان دەربڕی ئەم بابەتەمان کردووە هیوادارم مامۆستا ڕێبوار کەم ئەو تعلیقە بەو شێوەیە تێگەشتوم سەبارەت بەو گرێبەستەی کە پارێزگای سلێمانی کردووە فعلەن بەداخەوە من دەڵێم بەپێی ئەو یاسایی کە ئاماژەم پێداوە لە سنووری پارێزگای سلێمانی هەر پڕۆژەیەک بکرێت هەر پارەیەک سەرف بکرێت دەبێت ئەنجومەنی پارێزگای سلێمانی وەکو جیهەتێکی متابعە وەکو جیهەتێکی بەداداچوون ئاگاداری ئەم پڕۆژانە بێت. ئەبێت ئەم پڕۆژانە لە ناو کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگا دەنگی لێ بدرێت، ئەوەندە ڕوون بکرێتەوە هاوڵاتییەک ئەگەر لە گوندێکی دوورەدەستی ئەم سنووری پارێزگای سلێمانیدا بێت، ئەبێت ئاگای لە پڕۆژەیەکی بێت کە بۆ ئەمساڵ چ پڕۆژەیەک بۆ گوندەکەی دەکرێت. ئەمە ئەمە حەقیقەتەکە و ڕاستەکەی بەم شێوەیە بێت. بەڵام بەداخەوە ئەوەندە ئەم یاسایان لاواز کردووە، ئەوەندە سیراعە سیاسییەکە لە ناو لە ناو دام و دەزگاکان بە گشتی و بە تایبەت لە ناو ئەنجومەنی پارێزگاکانیشدا بە هەموو پارێزگاکانیشەوە وای کردووە کە نەتوانین هەم لە لایەن حکومەتیشەوە هەم لە لایەنە سیاسیەکانیشەوە نەمانتوانیوە. ئەم یاسایە وەکو خۆی جێبەجێ بکەن. سەبارەت بەو گرێبەستە، بەڵێ ئێمە ئاگەدارین بەتایبەتی ئەم کاردی زیرەکە کە لە ساڵانی ڕابردوودا کرا، بەداخەوە کێشەیەکی بۆ هاوڵاتیان دروست کرد، بارگرانییەکیان بۆ هاوڵاتیان دروست کرد، چونکە ئەم کاردی زیرەکە دروست کرا لەسەر حسابی هاوڵاتی و گیرفانی هاوڵاتیان دروست کرا، لە کاتێکدا نەوتیش نەبوو پێی وەربگرێت لەو کاتەیا، بۆیە ئەمساڵ دیسانەوە بەڕێز پارێزگای سلێمانی بەبێ ئاگەداری ئەنجومەنی پارێزگا وەکو وتم دەبوایە بهاتایەتە ناو ئەنجومەنی پارێزگا ئێمە قسەی لێ بکەین بە مەرجێک ئێمە پێشوەخت سەردانی بەڕێز پارێزگای سلێمانی مان کردووە ئەم بابەتەمان لەگەڵا باس کردووە بەڵێنی پێدابووین کە ئەم بابەتە پێش ئەوەی گرێبەست تازە بکرێتەوە یاخود بدرێت بە هەم کۆمپانیایەکی تر بێتە ناو ئەنجومەنی پارێزگاوە و لیژنەی تایبەتمەندمان هەیە لەو بارەوە ئاگەداری بێت بەڵام بەداخەوە خۆیان سەربەخۆ ئەم کارەیان کردووە، ئایا لە ژێر هەر یاسایەک بێت یا لە ژێر هەر ناوێکا بێت، دەبێت بۆ مێژوو خۆیان تەحەمولی ئەم مەسولیاتە بکەن و خۆیان وەڵامی هاوڵاتیان بەنەوە. بەداخەوە ئەوەتا وەرزی زستان یەتە پێشەوە، سەیر دەکەین لە بەرپرسانی سنووری پارێزگای سلێمانی دەبیسین لە ڕاگەیاندنەکانەوە دەیکەنە دەستە گوڵی خۆیان شانازی بەوە دەکەن کە حکومەتی بەغداد نزیکی 50 ملیۆن لیتر نەوت دەنێرێ بۆ هاوڵاتیان، ئەمە بەداخەوە دەبوو ئەگەر هەر کەسێک بەرپرسیارێتی هەڵبگرێت ئەم قسەیە نەکردایە لە سنووری پارێزگای سلێمانیدا، بۆ؟ چونکە قەزا و ناحیەمان هەیە لە ئەم سنوورەدا ماوەی سێ ساڵ دەبێت هەتاکو ئێستا نەوتیان وەرنەگرتووە، ئەو بەشە نەوتەی کە لە بەغدادیشەوە دێت بە تەکلیف و لەسەر ئەساسی شەخسیات و بە تەکلیفی ئەملاولا دێت. هەموو سنووری پارێزگای سلێمانی بە تەنها 108 ملیۆن لیتر بەرمیل لیتر نەوتی پێویستە، لە کاتێکدا بەغداد 50 ملیۆن لیتر دەنێرێت بۆ سێ پارێزگا بۆ دوو ئیدارەی سەربەخۆ لەگەڵ پارێزگای هەڵەبجەشدا، دەبێت ئەمە وەکو چۆن ئەڵێ گۆشتی خێر بەش بکرێت، ئەمە بەڕاستی تەنانەت لە دابەشکردنەکەشدا نەعەدالەتێکی زۆریان کردووە، ئەمانە بەداخەوە یەکێکی ترە لە معاناتەکانی سنووری پارێزگای سلێمانی، ئەوە وەرزی زستان دێتە پێشەوە. دیسانەوە کێشە و خەلەل و کەموکوڕی بۆ هاوڵاتیان دروستەبێتەوە. کەواتە بەپێی دابەشکارییەکە سەرەتا ناوچە شاخاوییەکان دواجار ناوەندی شار و مەڵبەند بە مەڵبەند. ئەگەر لێت بپرسم مەڵبەندی یانزەی سلێمانی کەی نەوتی بەرەکەوێ نەوتی ئەم زستانە ئەگاتە کەی؟ بەداخەوە هەتاکو ئێستا وەکو وتم دەبوایە ئەنجومەنی پارێزگای سلێمانی ئاگاداری ئەم بابەتە بوایە، داوامان لێکرد ئەم بابەتە بێت، بە خودی سەرۆکی ئەنجومەن و ئەندامانی ئەنجومەنیش و ئاگایان لەم بابەتە نییە، چونکە کەس نازانێت بەرنامەکەیان چۆنە، بێ پلانیەک لە بەرنامەکەیاندا هەیە، هیچ کەسێک ئاگای لە ئەم نەوتە نییە چۆن دابەشەکرێت بە چ شێوازێک دابەشدەکرێت، بەداخەوە من شتێکی گەورەتان پێ بڵێم کاتێک کە ئەم کارتی زیرەکی نەوتە دروست کرا، ئەو کەسانەی ئەو کەسانەی کە تەئکیدیانە کردەوە و پشتگیری ئەم کارتی زیرەکەیانە کرد، ئێستا لە بەردەستمانایە کارتە زیرەکەکەی خۆی فرۆشتووە بە بازرگانەکان بە مەبلەغێ پارەی کەم، بە بە وێنەی تەسکەرەکەیەوە و بە بە کارتە زیرەکەکەشیەوە لە لای ئێمە هەمووی پارێزراوە لە بەردەستی ئێمەدا، ئیتر چی دڵخۆش کەی بە ئەم سیستەمە، بە ئەو بەرپرسە باڵانەی کە تایبەتن بە ئەم بابەتی نەوتەوە لە سنووری پارێزگای سلێمانی. ئێمە گەورەترین کێشەمان هەیە لە سنووری پارێزگای سلێمانی، چەنەها مەسفا و کارگەی ناتەندروستمان هەیە کە مۆڵەتیان نییە لەلایەن ئەنجومە لەلایەن پارێزگای سلێمان و لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە. بڕیاری ڕووخاندنیان هەیە، کاتێک کە دەچیتە لایەنە پەیوەندیدارەکانەوە پرسیاریان لێ دەکەی، ئەمە ئەمە قسەیەکی مەترسیدارە، دەڵێن ئەگەر ئەم مەسفا تەجاوزانە لاچێت سعری بەنزین بەرزەبێتەوە، ئەمە ئەمە گرفتێکە، نابێت کەسێک کە بەرپرسێت لە سنووری شارێکدا ئەم قسانە بە گوێی هاوڵاتیاندا بچرپێنێت. لە ماوەی ڕابردوودا بینیمان سعرێکی کەم لە بەنزین کە هاتۆتە خوارەوە، بەڕاستی ئەمە لەسەر ئەساسی تەکلیف و تەکلیفکاری بووە. هیچی چۆن ئەڵێ لەسەر ئەساسی بڕیاری فەرمانگەیەکی حکومی نەبووە، لایەنێکی پەیوەندیدار نەبووە، ئەمانە مەترسی دروستەکەن. کاتێک کە تۆ دێی تەکلیف لە بازرگانێک دەکەی بڕێک سعری بەنزین دابەزێنێت، کاتێک ئەم تەکلیفەی لێ دەکەی بەڕاستی سەیرەکەی لەم لاوە سبەینێ ئیشێکی ناقانونی دەکات، ناتوانی قسەی لە بەرامبەرا بکەی. بۆیە ئەم سیستەمی دابەشکردنی نەوتە لە سنووری پارێزگای سلێمانی بەداخەوە هیچ ڕوئیایەکی نییە هەتا ئێستا بزانین چەند لیتر نەوت بەشی بەری سلێمانی دەکەوێت و لە کوێدا دابەش دەکرێت و ئالەتی دابەشکردنەکەی چۆن دەبێت. بەڵام من ئەوە دەزانم و ڕەنگە هاوڵاتیانیش لایان ڕوون بێت. ئەم زستانەش ئەگەر تەمەن باقی بێت هەموومان دەبینین تەواو دەبێت بەبێ ئەوەی بەشێکی زۆری هاوڵاتیان نەوتیان بەدەست بگات. ئەم بەم زستانەوە دەبێتە چوار زستان کە هاوڵاتیان نەوتیان بەدەست نەگات. ئەم نەوتەشی کە بەغداد ناردوێتی بەداخەوە سەیری کەین لە کاتی ئەم هەموو قەیرانە کە بەرۆکی حکومەتی بەغدادی گرتووە، لە کاتی ئەم هەموو موزاهەراتانە، ئەم هەموو فشارانە لەسەر حکومەتە، کەچی سەیر دەکەین ئەم حکومەتی بەغداد نیەتپاکی خۆی بۆ هەرێمی کوردستان پیشان دەدات. ئەی باشە خۆمان کە خاوەنی نەوتەکە بین، خاوەنی مەسفاکە بین، خاوەنی کێڵگەکان بین، بۆ نەتوانین هاوکاری هاوڵاتیەکانی خۆمان بکەین نەوتیان پێ بدەین؟ لەبەرئەوە کێشە و گرفتێکە، مەترسیەکە بۆ هاوڵاتیان و معاناتێکی زۆر بۆ هاوڵاتیانیش دروست دەبێت ئەم زستانە. زۆر باشە مامۆستا ڕێبوار دێمەوە لای جەنابت. کەواتە ئەگەر ئەمە وەزعی خەڵک بێت، ئەمە بەشێک بێت لەو وەزعەی کە خەڵکە وەک کاک ڕەمەزان باسی دەکات، ئەی کوا بەڵێنەکانی کابینەی نۆیەم؟ قەرار وابوو کابینەی نۆیەم ژیانێکی جیاواز ببەخشێتە هاوڵاتیان، مەعاناتی کابینەی حەوت و هەشت و کابینەکانی پێشووشیان بیر بباتەوە. بەڵێ بەڕاستی ئەم کابینەیە من لە سەرەتای وتم خەڵک چاوەڕوانی کرد یانی وا چاوەڕوانەکرا گۆڕانکاریە دروست ببێ بەڵام بەداخەوە ئەو بەڵێنانەی کە سەرۆکی حکومەت یای نەیبردووەتە سەر و و هیچ شتێک لە ژیانی هاوڵاتیان نەگۆڕاوە، شتێکی تری پێشکەش نەکردووە جیاواز بێ لە کابینەکانی تر، بە پێچەوانەوە تا شتی سەیر و سەمەرە زیاتر ڕووەدا، ڕۆتینات لە دایرەکانە کە یەکەم شت وتی ڕۆتینات نایەڵم بڕۆرە بڕۆ دایرەکان ئاڵێ مارۆ پەیژەت پێکەن ئەم ژووریەک و ژووری دە و 50 و کابوایە شوێنێکە بوایە هاوڵاتی چوو داواکاریەکەی خۆی باتێ و دوای لەو سەرە وەری ئێستا دەوامیشیان زیاد کردووە بۆی کە فریا بکەوی. یەعنی بەڕاستی ئینجا دەوام زیاکردن و کۆمەڵە شتی شکڵیات کە یەعنی بنچینە و ڕاستەقینەکە نییە، چونکە ئەمانە یەک شتی پیشانەیە، بەڵگەیەکە لەسەر ئەوەی ئەمانە دەسەڵات حوکمڕانی ڕاستەقینەیان بۆ ناکرێ و ئەمانە ئەو بەڵێنانەی کە ئەشیەن زیاتر دیکۆرە و خۆشیان باوەڕیان بە شتەکانی خۆیان هەیە، چونکە خۆشیان ئەزانن تەزویرێکی گەورەیان کردووە هاتوونەتە سەر دەسەڵات و ئەمە مەعقول نییە 28 ساڵ حیزب و لایەنێک هەر ئەمانە لەسەر دەسەڵات بن و ڕۆ قەیران بە قەیران و فەشەل دوای فەشەل و مەرگەسات دوای مەرگەسات بەسەر میللەتەکەیا بێن و کەچی ئەمانە هەر لە دەسەڵاتان و هیچ شتێکیش ناگۆڕێ و وەکو وتم ئەوەتا کەمترینی وتی چالاکێک ڕۆتین ناڵێن ڕۆتین زۆرتر بووە لە دامودەزگاکانی حکومەتە، گەندەڵی هەروەکو خۆی بەرقەرارە، ئەوەتا خزمەتگوزاریەکان کەمەکرێتەوە و باجەکان زۆرەکرێ، یەعنی ئەم حکومەتەی ئەگەری هەیە ئەم گرفتەی لەگەڵ بەغداشا کە هەیە بە گۆڕینی سەرۆک وەزیران یاخود هەرسێ سەرۆکایەتیەکە جارێکتر گرفتی مووچە و ڕوبعە مووچە و ئەمانە بێتە پێشەوە، چکۆ یەکێکە لە مەترسیەکان لە ئێستەوە کە خەڵک و فەرمانبەران و مووچەخۆرانی هەرێم ترسیەوەیان لێ نیشتووە کە بە لاچوونی عادل عەبدولمەهدی ئەو ڕێککەوتنەی کە هەیە لە نێوان هەرێم و بەغدا جارێکی تر هەڵوەشێتەوە و سبەینێ کەسێکی تر بێ دوور بێ لەم ڕێککەوتنە و ئەو پارە نەنێرێتە هەرێم و جارێکی تر ڕوبع مووچە دەست پێ بکاتەوە. بە تێڕوانینی من مەسەلەی مووچەی هەرێم و بەغدا گەورەترە لە عادل عەبدولمەهدی، یەعنی بۆ بەرقەراربوونی ناوچەکە و عێراق ئەمە گرنگی پێ ئەدرێ و ئەوەی مەترسییەک هەبێ ئەم دەسەڵاتە گەندەڵەیە کە ئەو دزی و ئەو شوێنەی کە پارەی لێ وەرگرێ و کەس نەزانێ بۆ کوێیە بە یەعنی قەیرانەکە لەسەر دەسەڵاتەکانی هەرێم دروست ئەبێ نەک لەسەر میللەتەکە و پێم وایە خەڵک داوای ئەوە ئەکا ئەگەر شۆڕشگێڕەکان و خەباتکارەکان و ئەوانەی کە ئێستا دەستیان ناوەتە ئەم ناڕەزایە بەرفراوانە لە بەغدا و لە پارێزگاکانی تری خوارووە سەربگرێ ئەمە لە بەرژەوەندی خەڵکە، یانی خەڵک ئەبێ خۆشبەختانە هەمیشە لەگەڵ ئەوە بێ کە دەسەڵاتە گەندەڵ و تەزویرچییەکان بڕوخێن و دەسەڵاتە گەندەڵەکەی ئێمە مەترسی مانەوەی خۆی لەسەرە، ئەگینا ئەگەر بۆ نموونە لامەرکەزیە دروست بێ پارێزگاکان هەر یەکە پارێزگا شتی خۆی بۆ سەرف کرێ من بە گەشبینتر ئەیبینم، بەڵام مەترسیە دروست ئەبێ لەسەر دەسەڵاتداران کە ئەو گەندەڵیە و مانەوەی خۆیان لەسەر دەسەڵاتە بەو شێوە ڕەهاییە ئەوە ئەکەوێتە ژێر مەترسیەوە. حەزەکەم شتێکی کاک ڕەمەزانیش باس کەم وەکو تێبینیەک بۆ قسەکانی. باشە ئەگەر ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەمەنە شتی باشی کردبێ ئەی بۆ شارەکەمان کەواتە ئیستا وایە سلێمانی شامی شەریف بوایە و نمونەیەکی گەورە بوایە لە هەرێما. ئەم دەسەڵاتە سێ پارێزگای بەدەسەوەی بۆیە ناچێتە سەر. هەر ئەسڵەن سلێمانی ئێستا لە خراپترین پارێزگاکانایە کە لەبەر دەستە. ئەنجا ئەم ئەنجومەنە ئەبێ ئێمە ئاگامان لەوە بێ خۆتان بە برادەرایەتی بەیەکەوە نەمە قسەیەکی ترە بەڵام زۆرینەی ئێستا دەسەڵاتن کە دەسەڵاتی حکومەتی هەرێمیان پێکهێناوە ئەمانە جۆرێک لە جۆرەکان پشتگیری. پشتگیری نوێنەرەکانی خۆیان ئەکەن لە حکومەتا. بەڵام ئۆپۆزسیۆنەکە ئەبێ فشاری زیاتر و جیا لەوان دروست کا و ئەوە شتێکی باشە ئەوانیش ڕاکێشێتە ئەوەی کە خزمەت بە میللەت و هاوڵاتیان بکەن. مامۆستا ڕێبار ڕۆڵی ڕۆژنامەنووسان کە لە ڕابردوو و بەتایبەتی لە ناڕەزاییەکانی 2011 وە بیگرە تا 2000 تا پێکهێنانی کابینەی هەشتەمیش بەدواوە، ڕۆڵی ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستان زۆر بەرجەستە بوو، دیار بوو لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و بەتایبەتی میدیاکان. ئەم ڕێ بۆچی ئێستا ئەم ڕۆڵە بەرجەستەیە دیار نییە؟ وەڵایی ئەبینی ئەم دەسەڵاتە تەبعەن دەست لە ڕۆژنامەنووسیش ناپارێزێ، زانیاری نایەتێ، دەستیان لێ ئەوەشێنێ، ئەوەتا تاوتاوا بینی لێیان ئەکوژێ و شەهیدیان ئەکا و یەعنی ڕۆژنامەنووسانیش ئەتوانم بڵێم ئەوانەی کە لە خانەی میللەتەکەی خۆیانان و بەڕاستی خۆیان نافرۆشن ئەمانە دەوری گەورەیان هەیە ئەمانە چاوی پشتەسەری میللەتن ئەبێ کاریگەریان هەبێ بەڵام بەداخەوە قورسی ژیان وەکو هەردیڵێ ژیان و ئەرکی ناخۆشی پەپولەی ئارەزووی کوشتم ئەوانیش زۆربەیان لەوانەیە بۆ ژیانی خۆیان بەشێک لە پیشەیەکانی خۆیان یا هەندێکیان سارد ببنەوە بەڵام بە شێوەیەکی گشتی ڕۆژنامەنووس بەڕاستی بێ دەوری هەبێ، کاریگەری هەبێ، چاونەترسانە بێ، خۆی نەفرۆشێ، نەچێتە ناو میدیاکانی دەسەڵاتەوە، ئەمە زۆر زۆر گرنگە. تۆ ڕۆژنامەنووسێ ئەبینی کە زیرەکە و بەتوانایە و بەڵام ئەچێ خزمەت بە میدیایەکی دەسەڵات ئەکا و میکیاج بۆ دەسەڵاتەکە ئەکا، ئەمە شتێکی خراپە. بەڵام ئەو ڕۆژنامەنووسانەی کە ویژدانی زیندووی میللەتەکەن، چاوی میللەتەکەن، ئەوانە ئەبێ بەڕاستی بەردەوام بن و دەوری خۆیان نەبینن و بە شێوەیەکی پڕۆفیشناڵە ڕووبەڕووی ئەم دەسەڵاتە ببنەوە، ئەرکی پیشەیی خۆیان ببینن و ئەو کەناڵانە کە بەڕاستی ئێستا دیارە ئەو کەناڵانەی کە چاوی میللەتن و لە بەرژەوەندی خەڵکە و هەمیشە دەنگی میللەتیان بەرز کردووەتەوە، ئەمە لە کارگوزارێکیانەوە هەتاوەکو بەڕێوبەرەکانیان جێگەی ڕێز و تەقدیرە، ئەبێ بەڕاستی ڕۆژنامەنووسی میللەتی ئێمە. هەرچەندە ئێستا وای لێهاتووە مامۆستا ڕێبوار خەڵک زۆر سەیری ئەو کەناڵانە ناکات لەبەرئەوەی کە هێندێک کەناڵی بەناو professional و بە ئیمکاناتەوە هەیە بە تەکنەلۆژیایەکی زۆر پێشکەوتووەوە زۆمی خەڵکیان زیاتر بۆ خۆیان ڕاکێشاوە کە ئەوش بەشێکی دەگەڕێتەوە بۆ هوشیاری زیاتری خەڵک. زۆر سپاس مامۆستا ڕێبوار. زۆر بە کورتی کاک ڕەمەزان دێمە لای جەنابت ئەگەر پێم بڵێ ئەم کۆمپانیانەی کە ئەم گرێبەستانەیان لەگەڵا دەکرێت لەسەر چە مەبنایەک ئەم گرێبەستانە دەکرێت دەدرێت بەوان و کێن ئەم کۆمپانیایانە؟ ئایا تەندەری ئاشکرایان بۆ دەکرێت؟ بەڵێ کاک جەلال سەبارەت بەم کۆمپانیای و بەم تەندەرانە بەداخەوە ئەیڵێم ئەم کۆمپانیانە چۆن نەڵێ هەر ئەم کۆمپانیانە لە ساڵی 2010ەوە ئەو خزمە گوزاریانەی کە دەێت بەم کۆمپانیانە هەر ئەم دەموچاوانەن لە کاتی وەکو وتم هاتوون میکیاجێکیان بەبەریا کردووە شێوازێک لە یاسایی بوونیان بۆ کردووە کاتێک کە تەندەرێک پرۆژەیەک دەدەن بە تەندەرێک ئایا پرۆژەیەکی خزمەتگوزاری بێ یا مەشروعی بێ سەیر دەکەین تەنها دوو کۆمپانیای سەر بە حیزبێکی دەسەڵاتدارە یان ئەو کۆمپانیانەی پێشووە کە پرۆژەکانیان گرتووەتە دەسەوە هەر ئەو دەموچاوانە دەبینرێت لە تەندەرەکاندا من یەک شتان پێ دەڵێم لە ساڵی 2008 ەوە هەتاکو ئێستا ئەو کۆمپانیانە تەنها چوار کۆمپانیایە کە هاتوون گرێبەستی کۆکردنەوەی زبڵ و خاشاکیان لە ناو شاری سلێمانیدا کردووە، کە بەڕاستی ئەمە مەترسییەکی گەورەیە. بەپێی ئەو ڕاپۆرتەی دیوانی چاودێری دارایی بێ کە لەلای ئێمەدا چەندەها چەندەها خەلەل و کەموکوڕی و گەندەڵی لەناو ئەم گرێبەستەدا هەیە. تەنانەت گرێبەستی ئەم خۆڵ و خاشاکە پێش ئەوەی تەندەرەکە بکرێتەوە، کۆمپانیاکە زانیویەتی تەندەرەکەی بۆ دەردەچێت و دەچیت لە دەرەوە لەگەڵ کۆمپانیایەکی ترا ڕێک دەکەوێت کڕین و فرۆشتنی پێوە کات. ئەمە لە بەردەستماندا هەیە بە بەڵگە هەمووی لە بەردەستماندا بووە. حەزەکەم سەبارەت بەم کۆکردنەوەی زبڵ و خاشاکە کە ئێستا ڕاگەیاندنەکان دەورێکی زۆر دەبینن سەبارەت بە بابەتەوە هاوڵاتیان چاویان بڕیوەتە سەری و هەم لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە هەم لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بەڕاستی دەنگدانەوەیەکی زۆری لێکەوتوەتەوە هاوڵاتیان دەبێت وشیار بن بەرامبەر بەم بابەتە ئەگەر هەر شتێک لەمەو پێش بۆ حکومەت چوبێتە سەر، بەڕاستی غەدرێکی گەورەیە ئەگەر هاوڵاتی ئەم پارەی زبڵ و خاشاکە قبوڵ بکات، چونکە بەداخەوە ناعەدالەتیکی زۆر هەم لە نرخەکاندا هەم لە کوالێتیەکاندا هەیە. ئێوە باوەڕتان وایە هاوڵاتی نابێ ئەم پارەیە بدا؟ ئێستا ئێوە وتارتان لە ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەوەیە کە هاوڵاتی ڕازی نەبێ و ئەم پارەیە نەدات ئەگەر کۆمپانیا سبەینێ هاتە بەردرگای؟ کاک جەلال من وەکو خۆم سەرەتا وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی ئێمە لە ساڵی ڕابردوودا لە ناو کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگا ئەم بابەتەمان ڕەت کردووەتەوە داوامان لە لایەنی پەیوەندیدار کردووە پارێزگار ئەم بابەتە. نەخاتە بواری جێبەجێکردنەوە، داوامان لە ئەنجومەنی وەزیران کردووە ئەم بابەتە هەڵوەشێنێتەوە ئەم قەرارە، چونکە ئەم قەرارە کاتی نییە لە ئێستادا، چونکە هێشتا ژیانی هاوڵاتی ساڕێژ نەبووەتەوە بۆ ئەم بابەتە، تۆ دێی مەعاناتێکی تری بۆ زیاد دەکەی، وەکو بۆچوونی خۆشم کە وەکو ئەنجومەنی پارێزگا وەری نەگرین، من دەنگ مەخەمە دەنگ پاڵی ئەو کەسانەی کە ناڕازین بەم بابەتە، داوایان لێ دەکەم ئەم بابەتەیان بۆ نەچێتە سەرەوە و بەم بڕیارە ڕازی نەبن، چونکە بەڕاستی ئەگەر سەیر کەی کۆمەڵێک معاناتی هاوڵاتیان باس بکەین هەم لە ئەو هەموو ڕۆتیناتە و ئەو ڕسوماتانەی کە هەیە جۆزەی 20 ئەمپێریمان بینی درا بە کۆمپانیا هاوڵاتی قبوڵی کرد بۆی چووە سەرەوە سەیر دەکەین پێوەری ئاوە دیسان دراوە بە کۆمپانیا کۆمەڵێک بازرگان و کۆمەڵێک با بڵێین ماڤیا لە پشتی ئەم کارەوە بوون و خۆیان دەوڵەمەند کردوە بوونەتە مشەخۆر بەسەر هاوڵاتیانەوە بەم بابەتە چووەتە سەرەوە. ئەوە دیسان عەریزە نووسەکانە بە هەمان شێوە ئەوەش هەر بۆ حکومەت چووەتە سەرەوە گوێی نە لە ئەنجومەنی پارێزگا گرت نە لە هاوڵاتیان گرت لە هیچ کەسێک نەگرتووە بەم بابەتە ئەمە پارەی زبڵ و خاشاک هاتۆتە سەری تەنها ئەوەندە نییە کە لە ماڵان وەردەگیرێت تۆ سەیرکە لە دوکاندار وەردەگیرێت دوکاندار دەبێت پارەی ئاو بدات کە بە شێوەیەکی بازرگانی لەسەر بە مەنتیقێکی بازرگانی لەسەر حساب دەکرێت دەبێت پارەی کارەبا بدات بە هەمان شێوە نرخەکەی چەند قات دەبێتەوە لە چاو ماڵاندا پارەکە لەسەری دەبێت. هیچ دەرفەتێکم نەماوە زۆر بە کورتی پێم بڵێ پرۆژەی پاسی سەر شەستی چی لێ هات خەڵکیش چاوەڕێەوە دەکا کە دواجار با سلێمانیش هێڵێکی گواستنەوەی هاوڵاتیانی گشتی تێدا بێت کە بتوانن کاراستانی بۆ خەڵک بکەن کە پێم وایە ئەمە یەکێکە لە خزمەتگوزاریە سادە و سەرەتایەکان بۆ هاوڵاتیان بە گشتی. بەداخەوە ئەم بابەتەی جەنابت دەیڵێی تا ئێستا هیچ دەنگۆیەکی نییە، چونکە وەکو وتم حکومەتی هەرێمی کوردستان، لایەنی پەیوەندیدار، وەزارەتەکان هەتا ئێستا بیریان لە پلانێک نەکردەوە کە شتێک لە بەرژەوەندی هاوڵاتی بێت. ئەمەی جەنابت دەیڵێی ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی کەم تا زۆر ڕەنگە ئاگاداری ئەم بابەتە نەبین، بەڵام هەر شتێک، هەر پڕۆژەیەک لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە کە دەرچێت، و لە بەرژەوەندی هاوڵاتیاندا بێت، بە دڵنیاییەوە ئێمە پشتگیری زۆر زۆر دەکەین و سپاس بۆ هەریەکە لە بە بەڕێزان دەمیشیانەوە دەچین و کاک ڕەمەزان کارئاسانی و نامیق هاوکاری. ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی و هەروەها بەڕێز مامۆستا ڕێبوار عەلی ئەندامی ئەنجومەنی باڵای نەوەی نوێ زۆر سپاس بۆ ئەوەی کە لەم بەرنامەیە لەگەڵمانە بوون سپاس بۆ ئێوەی بینەرانی ئازیزیش تا ئەم ساتە لەگەڵمان ماونەتەوە تا بەرنامەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.